بابونەی بەدەستهێنانی پلەیەکەم لە خولی یانە پلەیەکەکانی کوردستان، کۆسرەت ڕەسوڵ عەلی، سەرۆکی ئەنجومەنی باڵای سیاسی و بەرژەوەندی یەکێتی نیشتیمانی کوردستان، پیرۆزبایینامەیەک ئاراستەی یانەی برایەتی دەکات کە مەدەخەکەیەتی بەڕێزان سەرۆک و ئەندامانی دەستەی کارگێڕی یانەی برایەتی، یاریزان و جەماوەری یانەی وەرزشی برایەتی. بابونەی سەرکەوتنە گەورەکەتان لە خولی نایابی تۆپی پێی کوردستان و بەدەستهێنانی نازناوی خولەکە لە دڵەوە پیرۆزبایی گەرمی خۆم ئاراستەی یەکەبەیەکەتان دەکەم. سەرکەوتنتان و بەدەستهێنانی ئەم نازناوە گرینگە دەرخەری ئەو ڕاستییەیە کە یانەی برایەتی یەکێکە لە یانە گەورەکانی کوردستان و لە سەرەتای دامەزراندنیەوە تامڕۆ لە کاروانی وەرزشی کوردستان ڕۆڵ و پێگەیەکی دیاری هەبووە و خوێندنگە بۆ پێگەیاندنی دەیان یاریزانی بەتوانە و ئاست بەرز و خاوەن ڕەوشتی بەرزی وەرزشی بەدەستهێنانی نازناوی خولی یانە نایابەکانی کوردستان لە سەوزپۆشەکانی یانەی برایەتی لە وەرزشوانانی هەولێری قەڵا و منارە و سەرجەم کوردستان پیرۆز دەکەم. هەمیشە مایەی شانازی ئێمە بوون و پاڵپشت و پشتیوانتانین لە پێناو خزمەتکردنی زیاتری کاروانی وەرزشی لە کوردستان و پێشخستنی توانە یاریزانانمان. کۆسرەت ڕەسوڵ عەلی، سەرۆکی ئەنجومەنی باڵای سیاسی و بەرژەوەندی یەکێتی نیشتیمانی کوردستان. لە دوایاری خولی یانە پلە نایابەکانی کوردستان بۆ تۆپی پێ یانەی برایەتی پاڵەوانی خولەکە میوانداری یانەی زداخۆی کرد. یانەی برایەتی پاڵەوانی وەرزی ئەمساڵ توانی بە دوو گۆڵی بێ بەرامبەر لە یانەی میوانی بباتەوە. کاسی پاڵەوان بوون پیرۆزە لە هەندەرە خۆشەویستەکانی یانەی وەرزشی برایەتی، پیرۆزە لە کوردستان، پیرۆزە لە هەوادارانی سەرجەم ناوچەکانی کوردستان و پیرۆزە لە دەستەی کارگێڕ و پیرۆز بایەکی تایبەتیش بۆ برای خۆشەویستمان سەرۆکی فەخری یانەکە بەڕێز شاڵاوی کا کۆسرەت. کەمزار بووینە پاڵەوانی کوردستان، دەستخۆشی لە یاریزانەکەین، دەستخۆشی لە دەستەی کارگێڕی لە سەرۆکی فەخری یانەکەمان بەڕێز کاک شاڵاو. لە دوای تەواوبوونی یاریەکەش مەراسیمی دابەشکردنی خەڵاتەکان بەڕێوە چوو. یانەی شێروانە جام و میدالیای پلەی دووەمی پێبەخشرا و سەفین مەنسووری کاپتنی یانەی برایەتیش جامی پاڵەوانی ئەم وەرزەی خولی یانە پلە نایابەکانی بەرز کردەوە. توانیمان بینە پاڵەوان هەم ئەو پاڵەوان بوونەشکە ئێستا لێرێنە بە هاوڕێتی برایەتی ناوێک بووە. کەم جارە یانەی برایەتی و نازناوە بەدەست دێنی، ئەمەش یەکەم جارە لە منیش یەکەم نازناوە. یعنی زۆر زۆر ئەسم خۆشە، زۆر دڵخۆشم، ئەلحەمدوللا. یانەی برایەتی بۆ یەکەم جار لە دوای ساڵی 2006ەوە بووە پاڵەوانی خولی یانە پلە نایابەکانی کوردستان. دوای ئەوەی لەم وەرزە یاریزانانی ئاستێکی بەرزیان پێشکەش کرد و 2000 یانەی برایەتی دڵی هەندەرانی خۆش کرد و تاجی پاشایەتی تۆپی پێی کوردستانی لەسەرنا. کاروان مەسعود، گەلی کوردستان، هەولێر. بامەبەستی لە نزیکەوە ئاگادار بوون لە ڕەوشی تەندروستی بەڕێزیان، هەواڵ سعدی ئەحمەد پیراندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان لە شاری هەولێر سەردانی حەمەد ئەمین ئاغای کرد. لەلایەن فاروق جەمیل و دکتۆر مەجید حەمەد ئەمین و خزمان و دۆستانەوە لە دیوەخانی تایبەتی خزمانی دەشتی شەمامەک بە گەرمی پێشوازی دەکرد. لەو سەردانەدا هەواڵ سعدی ئەحمەد پیرا هیوای زوچاک بوونەوە و باشتربوونی ڕەوشی تەندروستی حەمەد ئەمین ئاغای خواست. ئاوکات تیشتی خستە سەر ڕۆڵ و کەسایەتی بەڕێزیان و پێگەی ناوبراو لەنێو کۆمەڵانی خەڵکی شاری هەولێر بەگشتی و زوتیارانی دەشتی شەمامک و بەرانەتی بەتایبەتی. ئاوکات ڕۆڵێکی گرینگی بینیوە لە پشتیوانیکردنی شۆرشەکانی گەلەکەمان بەتایبەتی شۆرشی نوێ بەڕابەرەتی یەکێتی نیشتیمانی کوردستان. باوکی شەهیدی فەرماندە هاشم شەمامچییە و بۆ هۆیشەوە چەندین جار تووشی گرتن و دەربەدەری و هاوارەیی بووە. دکتۆر ڕێوار ئیسمایل ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان و لەپرسیاری مەڵبەندی هەولێر چەند کەسایەتیەک لە سنووری قەزای چەمچەمان بەسەر دەکات. سەرەتاش سەردانی ماڵی مقەددەم لوقمان حەکیم ئاغای کرد. لە دانیشتنێک داوێ ڕایبەخێرهێنان دکتۆر ڕێوار ئیسمایل لەپرسیاری مەڵبەندی هەولێر ڕۆڵی مقەددەم لوقمان حەکیم ئاغای بەرز نرخاندوو بە فەرماندەیەکی بوێر و دڵسۆزی وەسف کرد. لابەرامبەریشدا ناوبرا و سوپاس و خۆشحاڵی نیشاندا بۆ سەرکردنەوەی. دواتر لەپرسیاری مەڵبەندی هەولێر سەردانی کەسایەتی و زانای ئاینی مەلا حەمەد ئەمین چەمچەمانی کرد. لە دیدارێکدا دکتۆر ڕێوار ئیسمایل ئەندامی سەرکردایەتی یەکێتی هەڵوێست و کردەوەی مەلا حەمەد ئەمین چەمچەمالی لە خزمەتکردن بە ئاینی پیرۆزی ئیسلام بۆ پەڕیپاچی و باس کرد. پاشان لێپرسیاوی مەڵبەندی هەولێر سەردانی شێخ عەبدوڵڵا هەمەوەندی کەسایەتی ناوداری چەمچەمالی کرد. لە سەردانەکەیدا دکتۆر ڕێوار ئیسمایل ئەندامی ئەنجومەنی سەرکردایەتی یەکێتی ڕۆڵ و کەسایەتی شێخ عەبدوڵڵا و خزمانی هەمەوەندی بە خەباتگێڕ و خزمەتکردن بە بواری کۆمەڵاتی و شۆرشی کوردایەتی وەسف کرد و خۆشحاڵی خۆی نیشاندا بە بەسەرکردنەوەی خزمانی هەمەوەندی. لابەرامبەر سەردانەکەی لێپرسیاوی مەڵبەندی هەولێر زانای ئاینی و کەسایەتی و پیاماقوڵ و خزمانی قەزای چەمچەماڵ سوپاس و خۆشحاڵیان نیشاندا کە لە نزیکەوە سەرکردایەتی یەکێتی تێکەڵ بە جەماوەر و کەسایەتیەکان دەبن.
وزارتی تندرستی و ژینگەی عراق راگەیاند لە دوێنێ 20 توشبووی کۆرۆنا گیانیان لە دەستدا و 4320 توشبووی دیکەش تۆمارکراون. کۆی گشتی بەکارهێنانی ڤاکسینیش گەیشتۆتە 691726 ژەم. وەزارەتی تەندروستی و ژینگەی عراق لە ڕاگەیاندراوێکدا بڵاوی کردەوە لە 24 ساعاتی ڕابردوودا 4320 توشبووی نوێ کۆرۆنا تۆمارکراون و کۆی گشتی توشبوانیش گەیشتۆتە 1,236,860 توشبوو. ئاماژەی بۆش کردووە 4130 توشبووی کۆرۆناش چاک بوونەتەوە، هەروەها 20 توشبووش گیانیان لەدەستداوە کە 3 کەسیان لە هەولێر و 2 کەسیان لە سلێمانی و 2 کەسیشیان لە دهۆک بوون. هەروەها کۆی گشتی بەکارهێنانی ڤاکسینیش گەیشتۆتە 691726 ژەم. دەستەی دەستپاچی لە حکوومەتی هەرێمی کوردستان لە بەیاننامەیەکدا ڕایگەیاند لە چوارچێوەی جێبەجێکردنی یاسای چاکسازیەکانی حکوومەتی هەرێمدا هەموو وەزارەتەکان ڕاستپێدراون لەڕێی لیژنەیەکی تایبەتەوە وردبینی لە دۆسیەی فەرمانبەراندا بکەن و پرۆسەی وردبینی لە وەزارەکاندا بەردەوام. ئەوەشی ئاشکرا کردووە هەر فەرمانبەرێک بەنایاسایی پلەی بەرز کرابێتەوە پلەکەی لێوەردەگرێتەوە. لە ڕاگەیەندراوەکەی دەستەی دەستپاچی هاتووە هەر کاتێک وردبینی لە دۆسیەی فەرمانبەران تەواو کرا لیژنەی باڵای چاکسازی بڕیار لەسەر پلە نایاساییەکان دەدات. سامال عەبدوڕەحمان بەڕێوەبەری گشتی گومرگی هەرێم ڕایگەیاند داهاتی گومرگەکان سەدا 20 زیادی کردووە و داهاتی خاڵە سنوریەکانیش بۆ خەزێنەی وەزارەتی دارایی دەگەڕێنرێتەوە. لا بەرامبەردا ئەوەی لەبارەی نەگەڕانەوەی داهاتی خاڵە سنوریەکان دەوترێت بێبەڵگێ. وتیشی بۆ زیادکردنی جوڵی بازرگانی و داهات چەند ڕاستپاردەیەك دراوەتەوە وەزیری دارایی و ڕەزامەندی لەسەر دراوە لەگەڵ وەزارەتە پەیوەندیدارەکانیش کۆ دەبێتەوە بۆ جێبەجێکردنی ئەوڕێنماییانە. ئاشکراشی کرد کاروباری گومرگەکان بە شێوەی ئەلکترۆنی بەڕێوە دەچێت و دوورە لە دەستکاری کارمەندان و هەموو دەروازەکانی هەرێم بەو سیستمە کار دەکەن و لایەن بەڕێوەبەرەتی گشتی گومرگی هەرێم و سەرپەرشتی دەکرێت. بەڕێوەبەری گومرگی هەرێم لەبارەی سەردانی وەفدی چاودێری دارایی عراق و هەرێم ڕاگەیاند هەموو زانیاری و داتاکانمان پێداون و لە ڕێگەی 6 تیمیشەوە سەردانی سەرجەم خاڵە سنوریە نێودەوڵەتیەکان و فڕۆکەخانەکان دەکات. بانکی ناوەندی عراق ئەمڕۆ هەینی لە ڕاگەیەندراوێکدا ڕەتی کردووە هیچ پلانێکیان هەبێت بۆ دابەزاندنی بەهای دیناری عراقی بەرامبەر بە دۆلاری ئەمریکی و ڕاگەیاند بەهای دینار بەرامبەر بە دۆلار جێگیر دەبێت. بانکی ناوەندی لە ڕاگەیەندراوێکدا ڕاگەیاند سەرجەم ئەو هەواڵ و زانیاریانەی لەبارەی دابەزاندنی بەهای دینار بەرامبەر بە دۆلاری ئەمریکی بڵاوکراونەتەوە دوورن لە ڕاستیەوە. ئەو نرخەی کە لە کۆتایی ساڵی 2020 بۆ بەهای دۆلار دیاریکرا لەسەر بنەمای لێکۆڵینەوەی قوڵی پێویستیەکانی دۆخی ئابووری و دارایی و ئامانجی سیاسەتی دراوی نەختی نەبووە. ئەوەشی ڕوون کردوەتەوە فرۆشتنی دراوە بیانیەکان لەسەر بنەمای جێگیری یەدەجی بیانی لە ئاستی نایابدا. ئەو فرۆشتنەش زیاد کراوە. ئەوەشی ڕوون کردەوە بەهای دینار بەرامبەر بە دراوە بیانیەکان جێگیر دەبێت و ئەو لێدوانانەشی باس لە زیادکردنی بەهای دۆلار دەکەن دوورن لە ڕاستیەوە و سەرچاوەی فەرمی نین و ئامانجیان تێکدانی بازاڕە. پێشتر ژمارەیەك لە میدیا و پەیجەکانی تۆڕی کۆمەڵایەتیەکان لەسەر زاری ئەحسان شەممەری جێگیری سەرۆکی بانکی ناوەندی عراق بڵاویان کردووە بەهای 100 دۆلاری ئەمریکی بۆ 240,000 دینار زیاد دەکرێت. سبەی نێشەممە 12/6/2021 ساعت 11 پێشنیوەڕۆ لەبارەگەی ناوەندی هەولێری مەکتەبی ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانی کوردستان ساڵۆنی لاپەڕەنۆ کۆڕێک بۆ مامۆستایانی زانکۆ پرۆفیسۆری یاریدەدەر دکتۆر ئاراز ڕەمەزان و پرۆفیسۆری یاریدەدەر مامۆستا هەردەوان مەحموود کاکەشێخ ساز دەکات. لا درێژەی چارەچەکانیدا ساڵۆنی لاپەڕەنۆی ناوەندی هەولێری مەکتەبی ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانی کوردستان مەراسیمی ناسان و بڵاوکردنەوەی کتێبی ڕاگەیاندن لە کاتی قەیرانەکاندا کە دووەم بڵاوکراوەی ناوەندی هەولێری مەکتەبی ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانی کوردستانە لە نووسینی پرۆفیسۆری یاریدەدەر دکتۆر ئازاد ڕەمەزان و پرۆفیسۆری یاریدەدەر مامۆستا هەردەوان مەحموود کاکەشێخ ساز دەکات. بازاری فرۆشتنی پەلەوەر و باڵندەی شاری هەولێر یەکێکە لەو بازارانەی لە ڕۆژانی هەینی قەرەباڵغییەکی زۆر بەخۆیەوە دەبینێت و هاوڵاتیان و ئارەزوومەندانی بەخێوکردنی پەلەوەر و باڵندە ڕووی تێدەکەن، مەش بۆ دابینکردنی پێداویستی و عەلەف و کڕین و فرۆشتنیان. جومعان خەرەک هەموو بێیشە دێتن دەمەشای بازارەکەی دەکا بێت تێورتار نەعەوێتەوە. ئێستا برادەرەیە مەراقیتی هەفتەی ڕۆژێک دێ لە پاش دوامی هەفتەی ڕۆژێک وا دێ تێروتار شتێکی خۆشە بەس ئێستا بڕە کەمە پارەکە مەعاشەکە بدرێ یشەکە دەبتەوە. ئێستا فەرمووننی ڕوانەوە سعادیە کونی و هاتمە ئیرە شتەکم نەفرۆشتە چکە مەعاشەکە نیە مەعاشە بی
شکه دبته و جوله جول دبته بازاری همش تا گپ پیش رو با دو تی با 3500 درن قلیبه ده هزاریه قل دو زوری قل هیا چیویه او دوازن قل شیخ خمالیه هیا لا ایران دید هیا لیر دوازن که لیر قشتبه دید هیا خمالیه جا خمال که گرانته لا دوازن که قاضی شربا قاضی خمالی هیا قاضی بلغاری هیا بشک لو بالنده و پلورانی لن بازارا بونیان هیا لدروی هریم ده هندرینو نرخیان برزو بشکیشان لنا اخوی هریم لرگی حل هنرکان و برهم ده هندرینو لبازارکان معاملان پیوده کرد اما دزگلوی زوری خوادنکان و علفکانیان که نرخکانیان بپی زور و کوالیتیان گورانکاری بسر دادید خواردن هی چلوی با 3000 هی مثلا با 10000 خواردنی خومان هر با صحرانه یا یعنی ایتری گرانت را لی خومان خواردن هی اساس نبونه من اوه ایتری او با 10000 هی با 3000 هی با 1000 دیناری همون زوره چی هی همو والنده کان مریش کو پر اورشتو ها زیات دیر پانه مقصشتو ها هیدان درته وا زور تیر هیل اوروپا پیش دریده هات استاکا هلکه هیدان درته ولا مقص دیر دستن همو اوروپیا عین او چو تیر اوروپانیا مثلا تیر کجیا کوپ تیرا کناریا تیر عبوشتانیا همو استا خلق کا زیات بقیو دکا انتازی هیو زیاد بونو برو زیاد بونو اوشتانه هی یعنی کم دیت نه اورده دکرتن بو اولیر یعنی انتازی خومانه یا بخیوکنی پلورو بالنده خولیای چی تایبه تعالی حولاتیان و کاسب کاران بشه چند با زوانکاری و کاد بسر بدن بخیوی اندکن و هنده کشیان بمبستی کرین و فروشتن بخیوی اندکن بازاری فروشنی پلورو بالنده شهری هولیر لروجانی هینی قربالغشی زور بخوی و دبینیت و زورها بالنده نوازه تیدا نمایش دکریت کاروان مسعود گلی کردستان هولیر